سلاو فێرخوازی ئازیز، بەشی یەکەم وانەی حەوتەم باس لە گۆ دەکەین. گۆ چییە؟ بریتیە لە کۆمەڵە خاڵێک لە بۆشاییدا کە هەمان دووریان هەیە لە خاڵێکی دیاریکراوە کە پێی دەگوترێت چەقی گۆ. نیوەتیری گۆ بریتیە لە هەر پارچە ڕاستهێڵێک کە چەقی گۆیەکە بە خاڵێکی سەر گۆیەکە بگێنین. بازنەی مەزن چییە؟ هەر ڕووتەختێک بە چەقی گۆیەکدا بڕوات لە بازنەیەکدا دەیبڕێ بۆ بازنەی دەوترێت بازنەی مەزن. بەم شێوەکو لە وێنەکە دەیبینین ئەمە ئار نیوەتیرەیە، ئەمە گۆیەکەیە، ئەمە نیوەتیرەکەیەتی وەکو دیاریکراوە. ئەم خاڵە سوورە چەقی گۆیەکەیە، ئەم بازنە سپیە پچڕ پچڕە، ئەمە بازنەی مەزنە. مەبەز لەوەی کە هەر ڕووتەختێک بیبڕێ وەکو کەرتکردن وایە بە چەقەکەیدا کەرتی کە ئەم بازنەی کە دروست دەوێ بازنەی مەزنە. ئێستا بزانین قەبارەی گۆ چۆن بدۆزرێتەوە و بیدۆزینەوە. قەبارەی گۆیەک نیوەتیرەکەی ئار بێت بەم یاسایە دەدۆزرێتەوە، دەکاتە چوار لەسەر سێ پای ئار توانی سێ. واتە هەر کاتێک نیوەتیرە زانراو بێت لە شوێنی ئارەکە کە نیوەتیرێ دایدەنێنەوە دەتوانین قەبارە هەژمار بکەین. ئەمە قەبارەی گۆی تەواو، بەڵام ئەگەر قەبارەی نیوەگۆ بێ هەمان ئەو قەبارەی لێکدانی یەک لەسەر دوو دەکەین، واتە نیوە ئەنجامەکەیمان دەست دەکەوێت. دەشتوانین ڕاستەوخۆم یاسای خوارەوە بەکاربێنین کە دەکاتە دوو لەسەر سێ پای ئار توانی سێ. بە نمونامە گۆیەکە نیوەتیرەکەی سێ نۆیە. داوای قەبارەکەی کردووە بە پێی پای بیدۆزینەوە. یاسای قەبارەمان هەیە ئار زانراوە نۆ سانتیمە کەواتە لە شوێنی ئار نۆدا دەنێنەوە، سێجای دەکەین و لێکدانی چوار لەسەر سێ پای دەکەین، دەکاتە 972 پای. ئەمە قەبارەی ئەو گۆیە. ئێستا تیری گۆیەک بدۆزەوە کە قەبارەکەی درابێت. قەبارەکەی 972 پایە. چۆن ئەوە بدۆزینەوە؟ قەبارە دراوە کەواتە یاسای قەبارە بەکاردێنین. لە شوێنی قەبارە 972 پای دادەنێنەوە. لەم هاوکێشەیەوە ئێستا ئار نەزانراوە، ئار دەدۆزینەوە تا نیوەتیرەکەی. هەردوو لە دابەشی چوار لەسەر سێ پای دەکەین کەواتە گەیشتین بەمە ئار توانی سێ یەکسانە بە 729. لەمەوە ئار دەکاتە 9 ڕەگی سێجای هەردوو گلامەوە گرتووە. کەواتە نیوەتیرەمان هەیە، بەڵام ئەو داوای تیرە کردەوە کەواتە نیوەتیرە زەڕبی دوو دەکەین دەبێتە تیرە کاتە 18. کاتە تیری گۆیەکە 18 سانتیمە. ئێستا نیوەگۆیەک دراوە، نیوەتیرەکەی زانراوە 4 سانتیمە، داوای قەبارەکەی دەکا. قەبارەی نیوەگۆ یاساکەیمان نووسیوە ڕاستەوخۆ دەکاتە دوو لەسەر سێ پای ئار توانی سێ، ئاریش زانراوە 4 سانتیمە دایدەنێنەوە و دەدۆزینەوە، دەکاتە 128 پای لەسەر سێ. ئەوە قەبارەی نیوەگۆیەکە. ڕوبەری ڕووی گۆ چییە؟ ئەمە گۆیەکە ئەو ڕووەی کە هەموو گۆیەکەی داپۆشیوە پێی دەگوترێت ڕوبەری ڕووی گۆ. دیوی دەرەوەی بە یاسایەک دەدۆزرێتەوە. یاساکە بە ئێس هێما دەکرێت، واتە ڕوبەری ڕووی گۆ یەکسانە بە چوار پای ئار دووجا. کەواتە بۆ یاسای ڕوبەری ڕووی گۆ تەنیا ئار زانراوە بێمیش بە هەمان شێوەی قەبارە دەتوانین هەژماری بکەین. ئێستا نمونەیەکمان هەیە، قەبارەی گۆیەک بدۆزەوە ڕوبەری ڕووەکەی دراوە. پەیوەندی ئەم دوانە چییە؟ ئێمە لە ڕێگەی یاسای ڕوبەری ڕووەوە، مادام نیوەتیرەی تێدا ڕوبەری ڕووەکەش دراوە، دایدەنێنەوە لە شوێنی خۆی، لە شوێنی ڕوبەری ڕووەکە 144 پای دادەنێنەوە، تەنیا ئار نەزانراوە، ئار دەدۆزینەوە. بەم شێوە ڕێگی دوجارلەوە دەگرین. 36 ڕێگی دوجاکەی شەشەکەواتە نیوەتیرەمان هەیە کە نیوەتیرە هەبێ دەتوانین قەبارەش بدۆزینەوە، دەکاتە چوار لەسەر سێ پای ئار سێجا. لە شوێنی ئار شەش دادەنینەوە، سێجای دەکەین، لێکدانی یەکی دەکەین، هەژماری دەکەین، دەکاتە 288 پای سانتیمەتر سێجا قەبارەی گۆیەکە. ئێستا ڕووبەری ڕووی گۆیەک بدۆزەوە. ئەگەر ڕووبەری بازنەی مەزنی درابێ، بازنەی مەزن چۆن بەکاربێنین؟ بازنەی مەزن، ئەم بازنەی مەزنە ڕووبەرەکەی دراوە، ئەم زەردە تۆخە، ئەمە بازنە مەزنەکەیە کە پێشناسەمان کرد، ڕووبەرەکەی دراوە.
بۆچی بەکاری دێنین تەنیا بۆەوەی نیوەتی لە بدۆزینەوە چونکە ڕوبەری بازنە دەکاتە پایR تواندوو ڕوبەرەکەمان هەیە یەو بازنەیە کە بازنەی مەزنە ڕوبەرەکەی دراوە چوار پایە لەمەوە R دەدۆزینەوە R کردیە دوو کە ئارمان هەبێت دەتوانین ڕوبەری ڕووی گۆش بدۆزینەوە کە یاساکەی چوار پایR دوو جایە لەمەوە لە شوێنی R دوودا دەنینەوە هەژماری یەکەی دەکاتە 16 پای ئەمە ڕوبەری ڕووی گۆیەکەیە ئێستا قەبارە لەگەڵ ڕوبەر بۆ تەنە ئاوێتەکان بزانین چۆن دەدۆزرێتەوە تەنی ئاوێتە مەبەستمان لەوەیە کە دوو تەنی تر لێک درابێ یان بەیەکەوە لکابێ بەیەکەوە تەنێک پێکدێن پێی دەوترێت تەنی ئاوێتە ئەمانیش قەبارە و ڕوبەری خۆیانیان هەیە بزانین چۆن دەدۆزرێتەوە ئەمە تەنێکی ئاوێتەیە لە لولەکێک و بەشی سەرەوەی نینوە گۆیەکە ئەمە بە هەمان شێوە لولەکێک و قوچەکێکە ئەمە بە هەمان شێوە شەشپاڵێک و پوازکێکە ئەمەش بە هەمان شێوە ئێستا با نمونەیەک وەرگرین ئەم نمونەیەمان هەیە تەنێکی ئاوێتەیە قوچەکێک و نیوە گۆیەکە نیوە تیرەی گۆیەکە کە دەکاتە نیوەتیری بنکەی قوچەکەکەش 7 سانتی مەدراوە لارەبەرزی ئەم لارەبەرزیەش دراوە 25 سانتی مە بەڵام ئێچ نەدراوە ئێستا داوای ڕوبەری ڕوو لەگەڵ قەبارەی تەنە ئاوێتەکە دەکات ڕوبەرەکە مادەم لە دوو تەن پێکاتەوە کەواتە دەکاتە کۆی ڕوبەری هەردووچیان و بە هەمان شێوە بۆ قەبارەش دەکاتە کۆی قەبارەی هەردووچیان ڕوبەری ڕووی تەنە ئاوێتەکە دەکاتە ڕوبەری ڕووی قوچەکەکە زایدن ڕوبەری ڕووی نیوە گۆیە ڕوبەری ڕووی گۆ کردیە چوار پای هەردووجا بەڵام لەبەرەوەی نیوە گۆی کاتە زەربی یەک لەسەر دوومان کردووە ئەوە بۆ نیوە گۆیەکە ئینجار هی قوچەکەکەش دەکاتە پای R جی ئەم جیا هێمایە بۆ لارەبەرزی کە دراوە 25 کەواتە لارەبەرزی 25 تەنیا لە شوێنی R و جی 7 و 25 ماندانەوەتەوە زەربمان کردووە کردوویتە 175 پای سانتیمەتر دووجا ئەم ئێستا ڕوبەری ڕووی ئەم دوو تەنەیە ئەگەر کۆی بکەینەوە دەبێتە ڕوبەری ڕووی تەنە ئاوێتەکە هەمووی تەنیا کۆی دەکەینەوە بەم شێوە بە هەمان شێوە بۆ قەبارەی تەنە ئاوێتەش دەکاتە کۆی قەبارەی هەردووک تەنەکە قەبارەی گۆ یان لێرەدا کە نیوە گۆیە ڕاستەوخۆ دەتوانی یاسای نیوە گۆیەکە بەکاربێنین قەبارەی نیوە گۆیەکە بەم یاسا دۆزینەوە دوو لەسەر سێ پای R توانی سێ لە شوێنی R حەوت دادەنێنەوە دۆزیمانەوە بە هەمان شێوە قەبارەی قوچەک دەکاتە یەک لەسەر سێ پای R توانی دوو زەربی ئێچ ئێستا ئێمە ئەم ئێچەمان نییە بەرزیە چۆن دەیدۆزینەوە بە یاسای فیساگۆرس چونکە ئێرەمان هەیە ئەمە سێ گۆشەیە ئێرەمان هەیە نیوە تیرەیە ئەم لارەبەرزیشمان هەیە 25 کاتە دەتوانین بە یاسای فیساگۆرس ئەم ئێچە بدۆزینەوە بەم شێوەیە ئێچ دووجا دەکاتە 25 دووجا زایدن 7 دووجا لەمەوە ڕەگی دووجار دوولاوە دەگرین ئێچ یەکسانە بە ڕەگی دووجا 25 دووجا زایدن 7 دووجا یەکسانە بە 576 یەکسانیشە بە 24 سانتیم کەواتە ئێستا ئێچمان دۆزیەوە لە شوێنی R دادەنێنەوە لە شوێنی ئێچیش ئێچ دادەنێنەوە بەم شێوەیە کردیە 392 پای سانتیمەتر سێجا کەواتە ئەمە قەبارەی قوچەکەکە ئێستا ئەم دوو قەبارەی دۆزیمانەوە کۆی دەکەینەوە دەکاتە قەبارەی تەنە ئاوێتەکە کە 1862 پای لەسەر 3 سانتیمەتر سێجایە پوختەی باز لەم وانەیەدا فێریەوە بووین گۆ چییە چۆنە و قەبارەی گۆ چۆن دەدۆزرێتەوە قەبارەی نیوە گۆ چۆن دەدۆزرێتەوە ڕوبەری ڕووی گۆ چۆن دەدۆزرێتەوە فێری هەموو ئەمانە بووین لەگەڵ ئەمانەشدا دۆزینەوەی قەبارە و ڕوبەری تەنە ئاوێتەکان فێر بووین لەم وانەیەدا سوپاس بۆ گوێگرتنتان